بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بنيران بسراني برزي كنالي نارتشوار لهر جاية كن صلاة ورحمة خواهي قورتان لبي خمان بخوش حالة زانين أم جارش لعلقية كتازة بخزمتي ايوي برز شاد بينوا لوكارين لبردقار بمعن كاتم يوانك الروح سوكو عزيز للاي ايوة بو اوي بتوانين كاريجيريا كمان هبي لسر خمان تاشان لسر ايوي برزيش برزان لبرنامج مروف سازي دا لعلقية كتازة دا خسال لسر بابتي ايمان دا كين لدواء ايوي كباسي ايمان مان كرت ام جار باسی او دکین که عینی پیروز اسلام ام دین جوانی که نردویتی پروردگار و ام ایمانی که کردویتی به واجب لسرشانی همو کسی که دبیت مسلمان و خود مسلمان دزانه ام ایمان جوانا چه کاریگری یک دروز دکا لسر تاک و لسر خیزان و لسر کاملگا چکا معلومی همو لایک مانا ایمان دتوانین بشو بهنین با ترایشی روشن یا خود با گلوپ یک بلان بدرجه و ام گلوپا دتوانین کسکان استفاده ل ام گلوب بکن با شوازک بکاری بیان بوجیانی خویان با پیرونا کروی با پی ام شونی که پیاده رون بتوان پیش خویان پیرونا کنوا اگر او گلوبی اما وکو ایمان سیری دکین اگر به معنی بردمی خو منظور رونا کتو آخر درجه رونا کی بدین با گلوب کا پیوست اگا من لم ایمان به چکام ایمان براستی جوان ترین و باش ترین کاریگری هی لسری ممانن بگشتی ایم ایمان که پروردگار واجب کرده لسر شانی مسلمانان پیوسته ایمان دارند که اگر یک بروز کلا سر ام تاکی کل ناو کمال گاه داده جی و کم معلومی جناب تان کمال گاه پکات ول سر شد یکم ل تاک دوم ل خزان دواتر ل کمال گاه و تا حتی تاک یک نبی خزان یک بروز نبی حتی تاک و خزان کج نبی نتوان کمال گاه یک بروز کین ای چون بتوانین کمال گاه کی سلیم بروز کین اسلام هات و کار ل سر تاک کند کار یکی گلوش تانی که اسلام کاریگری کی زور جوان بروز کلا سر تاک ایمانه جا سبحان الله اگر سید کین یکم کاریگری ایمان لسر مروفکان بتایبل لسر تاککان دو زینوی خودی خویتی و نبونیتی لجیانی خویده اگر کسی اگر مسلمان به باوری بخواه به ایمانی که لدل داه به ام کسا و ام ایمان داره طواو خودی خوی دوزی و تو پیوزنا که لسحرای جیان بگره بدوای خویده ویل به بدوای خویده چون که ویلمون بدوای خویده توشی گورترین چشیده که بلان ایمان هاتو لولا ام انسانت بوده دوزته و خودبونی خود بوده دوزته و لسحرا و بیابان کانی جان رزگار دکاد دبا بر او چوی دبا بر او کناری عرامی که ابو خالی یکم ایمان کاریگریه لسر تاک بوی بتوانه ام تاک تاکی چون بونه بلن او کمال گادا بلکو تاکی چی دوز رابه هاتو ایمان کار لسر ام تاک دکا که ابو گردمانه بی ایمان یک منه بی او کسی کی ون بونه بین لکمال گادا باقی من لم ایمان جوانه بکا عینی پیروز اسلام پروردگار لسر امی واجب کرد ببینه کسی که ایمان دار کاریگری ایمان لسر تاک خاله چطور لخاله کن اوی که آرامی چسبانی درونی به اون مروفه دبخشه و تا حرکات کسی که دین داره که راسخی نبو ایمانه که طواوی بخواه بو ام انسان خالق لخاله جوهری کانی اوی ایش اوی لروی درونی و انسان مرتاحه چکا اسلام زور جوان کار لسر تاک دکا اگر تاک تاکی کی سلیم و کمالگاهی کی باش داره چه ولی مگر تاک تاکی کی سلیم نبود کمالگاهی کی باش و چه در نه چه که ابو اسلام ایش لسر آرامی و روح کند که ابوی بتوانه مروف کند به جوان ترین شیو پرورد کات و تا بتوانه کمالگاهی کی جوانی نبر هم بیه اگر سیر کین اسلام کار لسر تاک دکا ابوی بتوانه فکری تسپا و بیه کاریگری ایمان لسر تاک تسپاندنی فکری چی سلیم و جوانه ابوی عمر و برو تکفیر یک برو تکفیر و برو قرآن کاری فکر کن نروه بلکه برو چی بروه برو فکری که جوان بر وابوی لذا تو داره بتوانه خدمتیم کامل جواب کرد. اسلام کاریگری لسرش تیشی تو رج دروز دکه اویش آرامی و تسبیح و جستیه بوم رف. دزانی بر از کم کاته که انسانی مسلمان باوری که توابی بخواهد یا کوتنه های ایمانی کی سلیم لذی دعاتی. ام انسان برو جستیه کی صاغ در وا. برو ناراحتی نار وا. برو خلقی و دودلی و ناراحتی و ناخوشگانی جان نار وا. چون که هر شته که بسری دل جانی خود دبیر لودا کاتو که پروردگار وی بسری نوا. بلام اگر ایمان یک لذی دانه بیه، ام انسانه برو خموکی، برو دودلی، برو خو انتحار کردن و خو نابردن دروا. هم کسانی که ایمانی که طاو لذلان دلیان دانیه، برو چی درون، برو انتحار و برو خو کشتن و برو خو ناوچون درون. ای ام دمانه بیت، رزگار من بیلم کاره. فرمو بابچینو خدمت دین، بابچینو خدمت اسلام، بابچینو خدمت ام ایمان جوانه. تو که براستی کاریگری کی جوان لسر لاینی جستی ام امروف دروز دکا. بلا برزان هر ایمانه هو کار بو چی هو کار بو پیدا کردن و پاراستنی اخلاق لناو کامل گاده. بزنی ایمان چند جوان کاته که کاریگری لسر انسان کند روز دکه. بچی با وی که بتوان اخلاق و اخلاق و بهایی که جوان لمرو فدان بلو مرو فدان داد بچینه. هر کاته لهر شونه بینی من کاملا بها و قیم و اخلاق همون لمشونه دا. او با بگرین او بود دین چون که براستی دین
کاریگەری لەسەر ئەمشتانە دروست دەکات. بەڵە بەڕێزان هەر ئیمانە کاریگەری لەسەر چاکە کاری مرۆڤەکانەیە. کاتێک کە دەبینی ئەم تاکانەی کە لەناو کۆمەڵگادا دەژین کاری چاک دەکەن، ئەوە ئیمانە کاریگەری لەسەر هەیە. هەر دەبینی هەستی بەرپرسیارەتی، هەر ئیمانە کاریگەری لەسەر کەسەکان دروست کردەوەی بتوانن هەستی بەرپرسیارەتی وەربگرن، هەستی وجودی خۆیان وەربگرن بەو کارانەی کە پەروەردگار پێی سپاردوون ئیشی لەسەر بکەن. هەر ئیمانە وا لەوە دەکات بتوانێ ئیسانانە سەربەرز بن، بە غیرەت بن لەسەر شتە جوانەکان، بە غیرەت بن و بێنە گۆ، قسە بکەن لەسەری و سەربەرزانەش بژین بۆی بتوانن ئیمان کاریگەریان لەسەر دروست بکە. هەر ئیمانە وا دەکا ئەم ئیسانە هەز بە چەسپاوی غیرەتی بکە. ئەها کاتێک کە دەبینین کەسێک کە دیفاع لە خاک و نیشتمان، دیفاع لە ناموس و دیفاع لە ئەخلاق و لە ڕەوش و لە کەسایەتی خۆی دەکا، بۆ چکا دەڵێ ئیمان ڕێگە منادا من کەسێک بم کە سەرشۆڕ بم، کەسێک بم کە زەلیل بم، کەسێک بم کە حەز بە نامورتاحی کەم بەرامبەر بە خەڵک. تەواو ئیمان کاریگەریەکانی یەکجار زۆرن. هەر ئیمانە وا لە ئینسانەکان دەکا ئەگەر بتوانێت دیفاع لە خاک و نیشتمان وڵات بکا. ئەها ئینسانەکان چۆنن؟ مرۆڤ چی لە مرۆڤ چ کاتێکە دروست دەبێ و پەروەردگار دروستی دەکات بەوەی کە ئیمانێکی لە دڵدا هەبێ، ئەو ئیمانەش کاری لەسەر بکات و ئەو ئیمانەش کار پێ بکات لە ژیانی خۆیدا. ئەها ئینسانی مسلمانە کە بیلۆ دەکاتەوە دیفاع لە خاک و نیشتمان وڵاتکە، جگە لەوەی کە مرۆڤەکان بەگشتی دیفاع لە خاک و نیشتمان وڵات دەکەن، ئەوەم بیر نەچێت لە قەوسێکدا. ئەویش ئەوەیە، ئەم کاریگەریانەی کە باز دەکرێت لە ئیمان لەسەر تاک لە هەموو شوێنەکان دەکرێت کاریگەری هەبێ. بەڵام ئەوەی ئیسلام کاریگەری لەسەر دروست دەکات ئەوەیە هەم مەساڵیحەکانی بۆ دنیا و هەم بۆ قیامەتیشی پێدەبەخشێت. ڕاستە لە ئەدیانەکانی تر، ڕاستە لە بەرنامە و پرۆگرامەکانی دەستی مرۆڤ، مرۆڤەکانیش فێری ئەم قیم و ئەخلاقانە دەکرێن. بەڵام ئەوەی کە پاداش دەدرێتەوە لە قیامەتدا تەنها ئەوەی کە لەسەر کاریگەری ئیمانە، ئەم ئیمانەش ئیمانی ئاینی پیرۆزی ئیسلام بێ، نەخوازە ئیمان هێنان با بە شتە سەیرەکان کە ئینسان جگە لە پەروەردگار هیچ شتێکی تر بپەرستێت. بەڵە بەڕێزان ئەگەر سەیر بکەین ئیمان کاریگەری جگە لە تاک، دێمە سەر ئەو کاریگەری کە لەسەر خێزان دروستی دەکات. ئەها سەیر بکەین ئەم کاریگەریانەی کە لەسەر خێزان دروست دەبن، چ خێزانێک دەتوانین بڵێن خێزانێکی سەرکەوتو، خێزانێکی پڕ بەها، پڕ بە ئەخلاق، پڕ بە قیمەت، پڕ بە بەها جوانەکان. ئەم خێزانانن کە بتوانن ئیمانێکی جوان چاک خۆیان پێپەروەردەکرا بێ دواتر خێزانەکانیشان. هەرەم ئیمانانەیە کەوا لە مرۆڤ دەکات هەستێ بە دروستکردنی خێزانێکی جوان و پەروەردە. ئەها لە وڵاتانی تر دەبینین کاتێک خێزانێک دەبینین ئەم خێزانە دوای مودەیەک، دوای تەمەنی 18 ساڵی یەکتر بەجێ دێڵن، بەڵام ئیسلام ئیمانەکەی والێ دەکات دوای 18 ساڵی ئەسڵەن مەسئولیات زیاتر وەربگرێت، لە دوای تەمەنی بەپیربوونی دایک و باوکیان و تەمەنیان ڕۆشتنیان بۆی بیان با بۆ خەڵوەتگەی پیری. نا ئەسڵەن کەسە عاقڵ و دیندارەکان کە ئیمان کاریگەریە بۆ لەسەر ئەو خێزانە، بەرەو ڕەحم و سۆز و خۆشەویستی و بەخێوکردنەوە ئەو دایک و باوکە دەڕوا. ئەسڵەن ئەوە ئیمانە کاریگەری دروست دەکات لەسەر ئەم تاک و ئەم خێزانەی کە ڕۆژانە ئێمە دەیان بینین. جگەلەوە ئەگەر تاک باش بوو، ئەگەر خێزان باش بوو، ئەمجار کاریگەری ئیمان لەسەر چی وێ؟ لەسەر کۆمەلگا دروست دەبێ. هەر کاتێک بینیمان کۆمەلگا کۆمەلگایەکی سەلیم بوو، ئەو با بیرمان نەچێتەوە کە ئاینی پیرۆزی ئیسلامە کاریگەری دروست کردووە، چونکە ئیمان دەبێتە بەڕاستی دەبێتە کاریگەریەکی زۆر جوان. چ کاریگەریەک؟ کاریگەریەک یەکەمیان کاریگەری ئارامی چەسپاوی کۆمەڵایەتی. ئەها بابەتە کۆمەڵایەتیەکانمان لە ناو خۆماندا لە شوێنە گشتیەکان کە دەیان بینین و دەی قەت دەدەین و سەیر دەکەین، بۆچی لایەنە کۆمەڵایەتیەکان چەسپاون؟ بۆچی خەڵک لەلایەنە کۆمەڵایەتیەکان و لەلایەنی سەردانی کردن و لەلایەنی بابەتی ئەمینی و هەموو بابەتانی کە ڕۆژانە ئێمە درکی پێدەکەین بۆچی شتێکی جوان بەجێشراوە؟ بۆچی؟ لەبەر ئەوەی ئیسلام کاریگەری دروست کردووە، لەبەر ئەوەی ئەم ئیمانە کاریگەری لەسەر تاک، لەسەر خێزان، لەسەر کۆمەڵگاش دروست کرد. هەر کاتێک قیم و ئەخلاق و بەها جوانەکان لە ناو کۆمەڵگا دامانەوە، با بیرمان بێ خێزانێکی جوان ئەم کەسەی پەروەردەکردووە، تاکێکی جوانیش پەروەردەکراوە لەلایەن ئەم خێزانەوە. هەر ئەم ئیسلامەیە کاریگەری و هەر ئەم ئیمانەیە کاریگەری لەسەر بابەتی کۆمەڵایەتی، جگەلەوە لەسەر بابەتی ئابووری مجتمع و خێزانیش و کۆمەڵگاش دروست دەکات. نای بینین لە مانگی پیرۆزی ڕەمەزان، لە دوای مانگی پیرۆزی ڕەمەزان، بەتایبەتی لەو مانگانەیەکی ئیمانەکان تێدا ئیمانێکی زیاد دەبێ، نای بیستین و نای بینین وتەبێژانی وتەبێژەکانی دەستدام و دەستگاکانی حکومەت و سلکی عسکەری پێمان دەڵێن لەو مانگەدا کەمترین حاڵەتی دزیکردن، کەمترین حاڵەتی خراپەکاری، کەمترین حاڵەتی تحەڕشکردن بە ئافرەتان، کەمترین حاڵەتی دزیکردن کراوە لەم کۆمەڵگادا، بۆ چونکە قیم و ئەخلاق و بەها جوانەکانی ئیسلامەوە لەم خێزان و تاک و کۆمەڵگا دەکات کە بتوانێت ئەم بەها جوانانە جێبەجێ بکات. وەیە من لە کۆتاییدا دەڵێم بە ئەومان بیر نەچێ، بەڕاستی ئیمان کاریگەریەکی زۆر جوان دروست دەکات لەسەر چی؟ کاریگەریەکی زۆر جوان دروست دەکات لەسەر تاک و لەسەر خێزان و لەسەر کۆمەڵگا. من دەمەوێت پوختەی قسەکە لەوەدا کۆ بکەمەوە. ئەگەر دەمانەوێت تاکی سەلیم بین، تاکێکی سەلیم بین، خێزانێکی چاک و باش پەروەردەکەین، کردەمانەیە کۆمەڵگایەک و مجتەمعێکی جوان لە ناو ژیاندا ببینین، لەگەڵ یان بڕۆین و بەڕێ بکەین ژیانێکی جوان، با ئاگامان لە ئیمان بێ، چونکە ئیمان کاریگەریەکی زۆر جوان دروست دەکات لەسەر ئەم سێ چینەی کە باس کرا،
ويخوي يقول عاقبة ما بخير بجيره إيماني كيسلي ما في ببخشه بوي بتواني لخدمة أم خزان أم تاكو أم كمال جدادة كاربكين ببين خزانك وكمال جاك وتاكشي بختور ويتعلقي كتير بخوي يقول تان السبيرم والسلام عليكم ورحمة الله وبركاته.